من وەک هونەرمەندێک ڕۆژی هەینی کاتژمێر 2:30 لە سەهۆڵەکە بم بۆ ئەنجامدانی ڕێپێوانێکی گەورە و جەماوەری لەگەڵ کۆی چین و توێژەکانی شارەکەم و هەموو کوردستان بۆ پشتگیریکردن لە بەرخودانی ئازایانە و قارەمانانەی ڕۆژاوای کوردستان. ڕۆژاوای کوردستان ئێستا چارەنووسی هەموو کوردستانە. بۆ پیشاندانی ئیرادە، بۆ پیشاندانی بەرخودان، بۆ پشتگیریکردنیان، بۆ زیندوو ڕاگرتنی ڕۆحی هەموو هاوڵاتیەکی و ئینسانێکی کوردی لەسەر ئەم گۆی زەمینە بەشداری بکەن لەگەڵمانا بۆ ئەوەی بۆ دنیای بسەلمێنین کە کورد میللەتێکی زیندووە و ئیرادەی کورد تێک ناشکێنرێ. بژی کوردستان، بژی بەرخودانی ڕۆژاوا. من وەک هونەرمەندێک دژی هەرچی داگیرکاری و وێرانکاریم، دژی هەرچی دیکتاتۆرەکانی سەر ئەم گۆی زەمینەم. کارەساتی داگیرکاری و ماڵوێرانی ڕۆژئاوای کوردستان لەلایەن هێزی تورک دڵتەنگ و بێزاری کردووم، وەک هەموو ئەو کوردانەی کە لە هەرچ جێیەک دەژین لەسەر ئەم ڕووی زەمینە. بۆ پاڵپشتی مافی زەوتکراوی ڕۆژاوا، هاوبەشی ئازار و مەینەتی غەمی خەڵقانی ڕۆژاوا، ئامادە دەبم لە ڕێپێوانێکی جەماوەری لە شاری سلێمانی و شارۆچکەکانی دەوروبەری کە هەموویان بەو هیوایەم کە ئامادە بن لە شەقامی سالم کاتژمێر 2:30 18ی دە دوو سبەی. هیوادارم کە هەمووتان ئامادە بن. سڵاو بۆ هەمووتان. من هونەرمەند دیاری قەرەداغی ڕۆژی هەینی کاژمێر 2:30 لە شەقامی سەهۆڵەکەی شاری سلێمانی ئامادەی ڕێپێوانێکی گەورەی جەماوەری دەبین لە پێناو سەرخستنی ئیرادەی گەلەکەمان کە ئێستا لە ڕۆژئاوا خۆی دەنوێنێ. بۆیە داواکارم هەمووتان ئامادە بن. لەپێناو بەرزڕاگرتنی ئیرادەی میللەتێک، لە پێناو هاوخەمیمان بۆ ڕۆژئاوا، لە پێناو شەکانەوەی ئاڵای کوردستان لەسەر لوتکەی چیاکان، لە پێناو سڕینەوەی فرمێسکی سەر ڕوخساری مناڵە بێتاوانەکانمان لە ڕۆژئاوا. وەرن با هەموو پێکەوە ڕۆژی هەینی 18ی 10 کاتژمێر 2:30 پاش نیوەڕۆ لە سەهۆڵەکەی سلێمانی بە یەک دەنگ، بە یەک دڵ، بە بێ جیاوازی ڕەنگەکان، هونەرمەندانی هاوڕێم، خوشکان و دایکانی شەهید، جەماوەری کوردپەروەر، ئەی سەرکردە و بەرپرسەکان لە هەر پلە و پۆستێکی حکوومی و حیزبیان، بە یەک دەنگ وەرن با هەموومان پێکەوە، بە دەنگی بەرز، هاوخەمیمان بۆ ڕۆژئاوا، پشتیوانیمان بۆ ڕۆژئاوا، با ئیتر هەموومان پێکەوە بڵێین بەسە ئیتر پێشێلکاری سوپای تورکیا بۆ سەر خەڵکانی بێدەرەتانی بەژمەینەت، ئێمە 2:30 پاش نیوەڕۆ چاوەڕوانتانین، هەر هەموومان پێکەوە خۆپیشاندانێک سازەکەین، ڕێپێوانێک لە سەهۆڵەکەوە بەرەو باخی گشتی سلێمانی. چاوەڕێتانین. سڵاوتان لێبێت بەڕێزان. وەکو دەزانن ئێستا ڕۆژئاوا لە بەردەم لەشکرکێشیەکی گەورەی دوژمندایە. ئەرکی هەر تاکێکە لە هەر شوێنێکی دونیادا خاوەن هەڵوێست بێ لەسەر ئەوەی کە ڕوودەدا لە ڕۆژئاوای کوردستان و زۆر بە تایبەت ئەرکی تاک بە تاکی هاوڵاتیانی هەرێمی کوردستانە کە هەڵوێستیان هەبێ لە بەرامبەر ئەوەی لە ڕۆژئاوا دەگوزەرێت. بۆیە ئێستا بڕیاردراوە ڕۆژی هەینی کاژمێر 2:30 لە شەقامی سالم لە سلێمانی خۆپیشاندانێکی جەماوەری گەورە بەڕێوەبچێت. خوای بەخشندەی میهرەبان، من مامۆستا عەباس خدر فەرەج، پێشنوێژ و وتارخوێن، ڕۆژی هەینی کاتژمێر 2:30 لە سەهۆڵەکە ئەبم بۆ ڕێپێوانێکی جەماوەری گەورە لە پێناو ئیرادەی گەلەکەمان کە ئێستا لە ڕۆژئاوا خۆی دەنوێنێ. بۆیە داواکارم هەمووان ئامادەبن. بۆ یەکدەنگی هەر چوار پارچەی کوردستان دژی ئەو داگیرکاریە کە ئەکرێتە سەر ڕۆژئاوای کوردستان لەلایەن وڵاتی تورکیای فاشیستەوە، ڕۆژی هەینی ڕێپێوانێکی جەماوەری ڕێک دەخرێت لە شەقامی سەوڵەکە، ئامادەبوونتان ئەرکێکی نیشتیمانییە. بۆ یەکدەنگی نەتەوەییمان، بۆ پشتگیری لە بەرخۆدانی شەرڤانان لە ڕۆژاوای کوردستان، بۆ پشتگیری لە خوشک و براکانمان لە دژی داگیرکاری دەوڵەتی تورکی فاشی، ڕۆژی هەینی کاتژمێر 2:30 لە شەقامی سەوڵەکەی سلێمانی. هەموومان ئامادابین بۆ ڕێپێوانێک دژ بە هەر جۆرە داگیرکارییەک و داگیرکاری دەوڵەتی تورکی فاشی بۆ سەر خاکی پیرۆزی کوردستان. ئامادەبوونتان ڕەتکردنەوەی هەر جۆرە داگیرکارییەکە بۆ سەر خاکی پیرۆزی نیشتیمان. سڵاو بەڕێزان. بیرتان دێت دوێنێ گوتمان ئەمڕۆ باکوورە و سبەینێ ڕۆژاوای کوردستان؟ ئەوەتا ئەمڕۆ ڕۆژاوای کوردستانە. داگیرکاری دەوڵەتی تورکیا لەسەر کوردستان ناوەستێت. بەڵێ بێگومان سبەینێش باشووری کوردستانە. وێ دەبێ هەموو بە یەک دەنگ لە بەرامبەر ئەو داگیرکاریە بوەستینەوە لە هەر شوێنێکی. ڕۆژی هەینی کاتژمێر دوو نیوی پاژنیوەڕۆ لە شاری سلێمانی لە شەقامی سەهۆڵەکە واتە جادەی سالم ڕێپێوانێکی جەماوەری سازەکرێ. ئەرکێکی ئەخلاقی نیشتیمانی نەتەوەیی هەموو کوردێکە و هەموو ئازادیخوازێکە بەشداری ئەو ڕێپێوانە بێ. ڕۆژی هەینی هەموومان بە یەک دەنگ دەڵێین نا بۆ داگیرکاری، هەموومان پشتیوانی ڕۆژاوای کوردستانین. بەڕێزان خەڵکی ستەم لێکراوی کورد لە باشووری کوردستان و دەرەوە. من ناسری ڕزازی وەکو گۆرانیبێژێک ڕۆژی هەینی سەعات دوو نیو لە سەهۆڵەکە لە سلێمانی لە خۆپیشاندانا بەشدار دەبم. وەک پێشتریش وتوومە ئەم هێرشەی دەوڵەتی دیکتاتۆری تورک بۆ سەر ڕۆژاوای کوردستان هێرشە بۆ سەر مافی مرۆڤ، هێرشە بۆ سەر ئازادی و دیموکراسی، هێرشە بۆ سەر نەتەوەیەک کە ساڵانێکی دوور و درێژە بۆ وەدەستهێنانی مافی خۆی خەبات دەکات. هیوادارم ئێوەی بەڕێزیش لە هەر کوێیەک هەن لە باشووری کوردستان بۆ پشتگیری لە خەڵکی ڕۆژاوا بۆ ئەوەی کە لەوە زیاتر کوشت و کوشتار نەبێت لەو خۆپیشاندانەدا بەشدار بن. خەڵکی بە شەرەفی پارێزگای سلێمانی هەموو لایەک ئاگادارن لەوەی کە لە ڕۆژاوا چی دەگوزەرێت. ڕۆژاوا خەڵتانی خوێن کراوە. پێویستیان بە هاوکاری و پشتیوانی مادی و مەعنەوی ئێمەیە. ئەوان لەوێ بەرەوڕووی غەدرێکی گەورە وەستاون. لەشکرکێشی تورکیا لەگەڵ هێزە توندڕەوەکانی تر بۆ شکاندنی شکۆی نەتەوەیمانە، بۆ شکاندنی ئیرادەی گەلێکە. بۆیە ئێمە پێویستە لێرەوە ئەگەر ناتوانین لەوێ بەشدار بین لێرە پشتیوانیان بکەین و پشتیوانیکردنی خەڵک لە ڕێگای تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بەشداریکردنیان لە ڕێوڕەسمەکاندا لە مەراسیمەکاندا پشتیوانیەکی مەعنەوی گەورەیە بۆمان. هاونیشتمانیانی خۆشەویست سەلام و ڕەحمەتی پەروەردگارتان لێ بێ. من وەکو مامۆستایەکی ئاینی مەلا فەرمان کانی سوری ڕۆژی هەینی بەشداری ئەم خۆپیشاندانە جەماوەریە دەکەم کەوا دژی داگیرکاری تورک کە بە خۆی سوپاکەی هێرش دەکاتە سەر پارچەیەک لە پارچەکانی ئەم کوردستانە دژی ئەم داگیرکاریە ئیدانە و مەحکومی دەکەین بۆیە تکامان وایە هەموو لایەک بە ڕۆحێکی کوردانەوە بەشدار بێت لەم خۆپیشاندانەی ڕۆژی هەینی. تکایە ڕۆژی هەینی کاتژمێر دوو نیو بەشداری خۆپیشاندانێکی جەماوەری سەرتاسەری بکەن لە هەموو ئەو شوێنانەی کە ڕێک ئەخرێ و ڕێک خراوە بە تایبەتی لە شاری سلێمانی کاژمێر دوو نیو دەست پێ ئەکا لە سەوەڵەکەوە تکام لە هەموو کورد پەروەرێکەیە تکام لە هەموو دڵسۆزێکەیە لە هەموو کەسایەتیەکەیە بە تایبەتی زانایانی ئاینی هەموو لایەک بەشداری تیا بکەین ئەمە ئەرکێکی نیشتیمانی و ئەخلاقیە جیاواز لە حیزبایەتی لە ڕەنگ و لە لە هەموو جیاوازیەکانی تر تەنها ئاڵای کوردستان دژی ئەو داگیرکاریەی تورک کە بەرامبەر خوشک و براکانمان ئەیکا لە ڕۆژئاوا. ئەمڕۆ لەوان قەوما و سبەینێ لە ئێمە. ئاخر منداڵی بێ تاوان ئەکوژن. ئاخر ئافرەتی بێ تاوان ئەکوژن. ئاخر ئەو هەموو خەڵکە لەناو ئەبەن. پێویستە ئێمە هەڵوێستەیەکمان هەوێ. هەڵوێستەکەمان پێویستمان بە ئیرادەی گەل هەیە کە هەموومان پێکەوە دژی ئەم داگیرکارییە بێینە دەرەوە لە ڕۆژی هەینیدا کاتژمێر دوو نیو.